ئەمڕۆ کەباتمان بۆ دروستەکات دوو جۆری جیاواز لە کەباتمان بۆ دروستەکایکیان با قیمەی گۆشت ئەویتریان بە هیمری شک جا ئێمە ئێستا چینە لای شێف بۆ ئەوەی خۆی زانیاری تەواومان لەسەر دروستکردنی کەباب و هەروها مێژووی دروستکردنەکەی و کۆمەڵێک پرسیاریتریش لە کاتی ئیشکردنا لە کاتی کەباب دروستکردنا لە ئاراستەی شێفەکەین شێف سڵاو لەبێ ئەم کاتەوە باش چیمان بۆ دروستەکەی ئەمڕۆ گەر خۆت بە کەباب دروستەکەین بە ستایلی سلێمانی لە دەستوری سلێمانی ئەڵبەتە کەباب جۆری زۆرە بە دنیا ئەڵبەتە ئەتوانین بڵین زیاتر لە سەد جۆری هەیە سەد سەنف و سەد تایپی هەیە هەر یەکەی بە جۆرێک من لە زۆربەی بەرنامەکان نازانم شتێک دووبارە کەمەوە خواردن هیچ خواردنێک ناتوانی ستاندارێکی بڵی ئەمە بەم شێوەیە دروست بووە بە پێی سەردەم بە پێی بەرەوپێشی کەسێکە دروستیەکە بە پێی جوگرافیا جۆرەکەی گۆڕێ واتە ئێمە کەبابمان هەیە لەوە هەزار جۆر کەباب هەوێ لە دنیای سە بە تەقریبی ئەمڕۆ کەبابی سلێمانی دروستەکەی لە زۆربەی وڵاتانی دریشەوە پاستێکی زۆری لەسەرن جا پێما بە زەڵاتێکشمان بۆ دروستەکەی زەڵاتە ئەوەی کە لەگەڵ کەباب بخورێت شتانن کە زیاتر یا تەڕن وەک تەماتە یا خرمەخرمن وەک سەوزە و کاهو و پیاس ئەمەنە زۆر لەگەڵ کەبابا خۆش شکاتە تەماتە و سەوزەکان زیاتر بە برژاوی یاخود و سەڵات هەڵین هەردووچان هەم پیاز بە برژاوی هەم بیبەریتون بە برژاوی هەم بە فرێشی و هەم ڕازانەوەیەکی جوانیشی وەکوین بە سەوزەوات و تەماتە و شتانی کە داماناوە و ئەوەی کە گرنگە بیڵێم کەباب شوێنی ئەوەیە کە بە حەقەت باس بکرێت کەباب مێژێکی دێرینی هەیە زۆرێک لە سەرچاوەکان کۆکن لەسەرەوەی 1600 ساڵ پێش زاین لە ناوەڕاست و باشووری یۆنان دەریای ناوەڕاست ببورن لە شارستانیەتی نینۆن بۆ یەکەم جار مقەڵیەک دۆزراوەتەوە زۆر سەرنجڵاکێش بوو بەلای منەوە قەڵێکی زۆر زۆر جوانە دوای توێژینەوە بۆیان دەکەوتەوە کە ئاساواری گۆشتی پێوەماوە و گۆشتەکەش بە وتکرایی و بە قیمەوە ئەوە بووە زۆرێک لە سەرچاوەکان کۆکن لەسەرەوەی کە مێژووی کەباب ئەگەڕێتەوە بۆ 1600 ساڵ پێش داین واتە بە نزیکەی 3600 ساڵ پێش ئێستا کەباب وجودی هەبووە بەڵام ناوی کەباب نەبووە واتە بە ستایلی کەباب خوراوە بەڵێ بەپێی زەمن و بەپێی گۆڕین و ئەوە بەرەو پێشوونی باش جا شێف پێم وابێت دروستکردنی کەباب بەشە زۆرەکەشی ئەگەڕێتەوە بۆ ئاگرەکەیگرەکەیبینەبێت دەست پێکن باشە سەرەتا لەبەی خاڵسمان هەیە بۆ کەباب ئەو گۆشتەی کە تایبەتە بە کەباب پێویستە لەبەی خاڵس بێت پێویستە لەبەیەک بێت هیچ جۆرە چوری و گۆشتێکی تریتیانە لێواتە بە زمانەکەی خۆمان بیڵین سەر پەراسوو ئەڵبەتە ئاژەڵی بچووک بەرخ جێڕێکی تایبەت بەخۆی هەیە چڕێکی تایبەت بەخۆی هەیە زۆر گونجاوە کەباب ئێمە ئەمڕۆ بە تایبەت بەس لە بەمان هێناوە واتە ئێستا باسی لە بەکەو کرد ئەمە چوریەکە جوانیە بەشی چوریەکە بەشی گۆشتەکەی چ بەشێکی گونجاوە یاخود گۆشتی مەڕ بێ ئەبێ یاخود بە گۆشتی بەچێکرا تەواوی ئاژەڵەکان لە ئاژەڵی بچووکەوە تا ئاژەڵی گەورە هەر وڵاتە و بە شێوەیەک کەباب دروستەکە لە زۆر شوێن دەست تێکەڵاو ئەەکەن لەگەڵ ڕەشە گۆشتە لە هەندێک شوێن حەزیان لە چوەرترا ڕان تێکەڵاوەکەن لەگەڵ ڕەشە گۆشتە لە هەندێ شوێن دەست و ڕان تێکەڵاوە لە هەندێ شوێن بەس پشتەمەغزێ و هیچ جۆرە چوری واتە بە پێی شوێنەکە بە پێی حەزی کەسەکە بە پێی جۆرەکە بە پێی تەبیعەتی شخصەکە ئەگۆڕێت باشە باسی کەشەکەت پێ مەبەستم ئەوە بوو لەبەکە ینی ڕانکەی زۆر لە مریشکە و نزیکە واتە ڕێنێکی سپی هەیە ڕێنی گۆشتی نایەت ڕێنیفی پۆمە و ئەوەی هەیە خێیەکەم باشە هەردووچان تەمان خوێن نەکردووە هیچ شتێکی کەشی تێکەڵاواتە لە دروستکردنی کە با بابێت لەگەڵ هەڵشێلانی گۆشتەکە یا قیمەکە یا خوێنەکەی باشە
پیست کازور بیشه لیشف یعنی شلانه کی پیست چون چونی به ما برای من هویریشو گوشتیشو همبرگریش حتی پشل ری جوان تره بید یعنی حتی پشل ری باشتر خوی بگره تاو تاو بله بله تاو تاو همه ریشالکان جوت ابنه و بیه کار هیچ جورت لا ارد و ام بابتانه چه اتشه اگر اوانی چه پی کبابی سلیمانی نیه باتا ناوکه گوره نایی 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 کبابی سلیمانی شف اگر او میشانه جارو بر ڕێگەیان لێ گرتی ئەتوانی دەریان کرد. بەو پێی کە جەوەکەمان کراوەیە. بەڵێ. ئەوە کێشەیەکی گەورەی منە. بەس پێم وابێ ئەمڕۆ باشترە هان لە ڕۆژەکانی تر. ئەمڕۆ باشتر. چارەسەرێکمان داناوە تەقریبەن بشکم. هەر بەتەواوەتی نێن بەلامانە مێشکان جاب. دکتۆر شێف ئەمڕۆ لە کاتی دروستکردنی کەبابە تۆ هیچ شتێکی تر نایی لە کەبابەکە چکە ڕەنگە زۆربەی کەسەکان لە کاتی دروستکردنی سۆدە بەکار بێن لەگەڵ ئەو ئاوەی کە ئێستا دەستی پێ پەڕەکەی بۆ ئەوەی کەبابەکە خۆی بگرێت زۆر ئاساییە بەپێی کەسەکان واتا بەدەست تۆ نییە ئەو کەسەی کە ئیکات ئەو کەسە بڕیارەیە ئەو کەسە چۆن بیکات واتا زۆرمان هەیە ئێستا زۆرێک لە شێفەکانیشمان بەبێ سۆدە ناتوانێت لە بوری وا ڕاهاتوە سەڵاتی نییە گۆڕانکاری بەسەر تامەکەیەت بەدڵنی هەیەوە جیری ئەکاتەوە یاخود چونچون بە شێوەیەك لە شێوەکان ئەو تامە ئەساسی کە لە ناو لەبەکەیە ئەیکوژێت یعنی تامێک هەیە لە لەبەیە ئەگەر بۆن من دوو شیشکەوابەت بۆ دابنێن یچان بە سۆدە شیشکراوێت بەڵێ تامەکە هەچی پێیەکەی وازحە زۆر باشە ئەم شیشان بە فێرکاری بێت چکە ڕەنگە شێوازی کەبابەکەش کە ئەی لە شیشەکە ئەوەش کاریگەری زۆری هەبێ بۆی هەڵنەوەشێت بۆ هەر کەبابێک پێویستمان بە 175 بۆ 200 گرامە ئەمە ستاندارە یعنی من لەگلێرە لە زۆربەی شوێنەکان تا 300 گرام ئەڕوات یەک کەباب ئەڵبەتە لای خۆشمان هەسە لە هەندێشۆن ئەگەری هەیە 50 گرامیش بێت بەس بەعام وەری بگرین یعنی سەقفێک وەربگرین 170 بۆ 200 گرام گۆشت پێویستە بۆ شیشە کەباب بەڵێ تەو تەو شیشەکە پێشتر تەڕ ناکرێت هەر بە وشکی هیچ باشە نازانم ئەگەر دەسم وازەح دیار بێت لە هاوکارانەوە زۆر باشە کەمێک دەسم تەڕەکەم بۆی ئەو چەوری و لیقیە دەست کێشەکە نەگرێت دەستم نەگرێت ئەم سەر و ئەو سەری شیشەکە ئەبێ قفڵ کرێت ئەمە کاریگەری زۆرە بۆی هەڵناوەشێ بەڵێ بەدڵنیاییەوە چکە کەباب کاڵەوەشی ناوەڕاستە هەڵناوەشێ لەم سەر و لەو سەرەوە یەک زەختی لیەکین نەفشێوە زۆر باشە ئەگەر پێکاتەی گۆشتەکە زۆر چەور بێ شێف کاریگەری هەیە لەسەر هەڵوەشانی کەبابەکە ئەگەر چەور بێت بە بڕوای من زۆرێک لە ئەو بەڕێزانی کە چەور خۆرنی زۆر ئاساییە تۆزێک سنی مریشک تێکەڵاوی گۆشتە چەورەکە ئەکات بەی شێوەیەك لە شێوەکان ناکەوێتە خوارەوە تەواو کێشەی نابێت واتا هەندێک کات کێشەی گۆشتەکە چەوریە یعنی هەردوو گۆشتەکە تێکەڵ بێت کرێ ئاساییە تامەکەی گۆڕانکاری بەسەرە تامی مریشک و گۆڕانکاری بەسەرە نایەت بە پێچەوانەکەشەوە یعنی ئەتوانی بۆ ئیمە ئەتەوێت چەور بێت کەمێک سنگی مریشکی تێکی لە زۆر شوێن سنگی مریشک بەکارێن لە جیاتی دووک ئەفوو ببورن پێستی مریشک پێستی مریشک بەڵە لە جیاتی دووک بەکارێن گۆشتەکەمان شیش کرد ئەوەتە من شیشەکەم بۆی کەمێک دیوی دەرەوەی هەوایەک لێی بات وا باشترە ئێستا دوو شیشی کەبابی گۆشتەکەمان ئامادە ئێستا کەبابی مریشکەکەش ئەیا لە شیشەکە ئامادە ئەبێ وتێ ئاماژەت بۆ کرد کە سەوزەکانی کە لەگەڵی ئەخبەوە کو سەڵاتە زیاتر بیبەرەکانن پیازە تەماتەیە لەگەڵ کاهوشە بینین ئەمڕۆ ئەیکەین بە سەڵاتە شێف ئەیکەین بە سەڵاتە ئێستا ئەمانە شیش ئەکەم دوای ئەمانە سەڵاتەکە دروست ئەکەین کە سەڵاتەکەمان دروست کرد دەستەکەین بە برژاندنی کەبابەکەمان تا ئەو کاتەش کەبابەکە کەمێک کەوالەیە بەڵێ جا شێف لە لای خۆمان کە جاران هەر وتراوە کەباب و کەوەر یعنی ئەمە بڵاو بووە بەڵێ ئەنجا لای خۆشمان ئەڵێ نەبێ پیاز و ترشەکە هەبێ لەگەڵ کەبابە گینە تامەکەی زۆر تەواو نابێت بەڵێ بەدڵنیاییەوە کە لەگەڵ کەبابی چەورە ترش بۆ پێی کە
ایشی کپچیا یعنی رنجی کپچیا سروشتی کپچیا بله یعنی سروشتی کپچی عادی هی حالی مجه چوری حالا مجه او هم در روتن روسیه که او هم در رو اوه او یعنی بو تامیش تامکشی تامت چوری کجا گیت بله بله جا استای برجن شف استا دسکین با دروس کردی سلطه کنم سلطه کجاره باشا شف اگر کی چن مهمه یعنی من نظر بیکات همو ام هنگاوانی که باز سکر تواو به ام هنگاوانه بلا ام اگری که من زور باش نبه ببرای من اگری که با ابه چون به اگری هواش بید هواش بید نبه اگری چی هواش بید بپی گوشتکا نبه؟ نبه باشا نبه واتا به اگری که زور خیره بید بله بپی گوشتکا واتا اگر گوشتکت گوشتی اجالی گوره بو واتا رشا گوشتی تیا بو لبکت احسائیه زور ترسی هلوشان کوتنینی بله من پیستم با کمی کروزه بله باتا اگر کسی حزی کرد که کباب درست کرد وقت شد رو آماجی پیکر پیستا که گوشتی لبه بکر بینه اگر حزی با کبابی گوشت کرد و پیوسته که با شوازش که است شیشکانی لیا با شوازه به سری شیشکل سرتا و لکوتایی اقفل کره با اوی کبابکی خال نوشه دواترش پیوسته که اگرکی اگرکی سریع به زور گرینگا اول همه زور گرینگا اگرکت اگرکی سریع بید با دست باوشن اکریت یا پیوسته که پانکه اکشته به کبابکت گوشتکت لبه بید زور ناسک بید زور چور بید بله یا زور چور بید اما نه مرجع اگرکت سریع بید اگر کبابکت اول نبو و تا خمی حلوشان نبو خمی حلوشان نبو زور آسایی اتوانید شوازگی بگارید و تا اگرکت بگارید زور باشا جا استا سوزوات کانی بو آماده اکین اما نه او بشن که ای برژنی من یه شف پیازی ورد من هی با برژاندن اکا بله و بیبری ملون و کمی کیش تماتا آلاتا تماتا و باشتر بقاش بید بز من امرو ام تماتا آلا کردیم حال بجارت لگل ام جواره اکا کمی چغی زیاده بله بله زور باشن جا شف بسی کبابی قیمه بریشکا زور نمانزانی چی بو قیمه بریشکا پکاتا کلی زور گرنگ بو پی بله وابو تنها سمی بریشک کمک پیست بو نمونه بو چلویک قیمه بریشک پیستان با 200 گرام چوری یا دوک چوری دوک و 100 گرام پیست پیست واتا 100 گرام سمی خالص 100 گرام پیست 200 گرام دوک اما اگر با گرام نمانزانی واقع اشتر با گرام بیاد که با دنیا ها با گرام ای کریم زور باشا لزور بای مولکان ایستا واتا با دروس کرامی بی کری باشتر وانیا بلا قیمکی بلا زور باشا ایستا دستکین با باشا استا دستی که با برجانی سوزوات کن جاره کباب کی نخست و دسر آجر که بلام اویک زور گرینگا اویک لکاتی درست کردنی کباب که خوی کباب کش بکی چون کمین امام نازانی یا مزاین دعای او خوگوشتی برجام دعای ابر خوی پیو بکی زور پیویستا زور گرینگا لکاتی خویا خوب کرد زور گرینگا باشه شیف بدیاری کرامی چند دقیقه لسر آگر به پیوست که تیوندی به جوری کباب و کو جوری آگر کشت و خیر بله بله امرا شیف پیش رو کباب من با درست که دو جوری جاواز لکباب درست که یکی کن پیکاتی قیمکی مریشکا اویتریان پیکاتی قیمکی لبی گوشتا او سوزاوات کانیش آماده بو امیده کم اوی که حزب و کباب درست که چکار رنگه هنه جار هر یک لئیم حس کن لما لکانی خمانو درستی بکن یا خود تاقیب کن و بگو من اگر بینری ام بشی پروگرام برن سوده کی باشی لئی بینن چون که هنگ لزانیاری بخشی رنگ من تا استبو خوم نم زانی به
محاولة كتير نبى نطلع كتير باشا بدام بين لزانياري كان تيشرت ناوكينا مزاني لكو هات ابو شيف ناوي كباب زوربي زوري بسبوراني زمانواني تيرمينولوجي كوكن لسر اوي كناوي كباب واتا بوشي كعبه يا بزمان فارسي بلين يا بتركي كباب يا با زمان آسایی ایرانی بسی بکن کوبیده بله. زور به هر زوری هم کوکن لسروی اموشه فارسیه یعنی زور به هر زوری سپرانی بواری زمانوانی کوکن لسروی که ام اوشه اوشه چی بطیق را ایرانیه بلان فارس اوشکی نوسی و توا اوشکی بکاری ناو بو خواردنی گوکو کباب بلان تورک زیاتر لە فارس بەکاری ناوە هەتا لەو کاتەی کە لە سەردەمی عوسمانیەکان شەڕ ئەوە بۆ زۆربەی زۆری ئەفسەرەکانی ئەو کاتە شەڕکەرەکانی ئەو کاتە وایان پێباش بووە یا وایان کردووە کە لە دارستانەکانە خواردنیان دەست نەکەوتو ئاژەڵیان ڕاو کردو وردیان کردو کردوانە بە تیم و بە شمشێرەکانیان کردوانە باشە خراپه زور خواردنی یا باشه یعنی لە چاو خواردنه کانی ترا او پیستی بکات باشه ایسته ایم او خوش ایسانه به زوزو اگرش من لآگیره که بر چون که وقت اماجه پیکشه پیست اگر آگری کباب زور زور سریع به یعنی نه به آگری که هواشی به اما بتایبت اگر قیمه که زور چوری ها بواتا ویست کباب که ناسک درست که اها ایم اخو من لسلمانی الان کبابک به حال بواره بو اما پیست هل نجيريت نكوي كهل بوري هل بوري بس الاجر نعم بدست يعني زور نتواني اه هل بوري بس بيستكا كبابك هل بوري بيستكا اجر كي زور سريع زور سريع والله زور باش تويستن با زلاتك ابيت باشا استا سلاتك دروستكين كمان ريان بيازم تيتشو امام سلاتك ايوان يا شيف باشا تشيو تشي تاكلك بياس كروس كا شتيكي زور خوشبت بيازو كروزو البتا كمي قزواني بو ازياء كم من امرو لقل بروشيك بابريكا وا باش ترش بيت بس من لقل امدواني حزاكم هم مشتيكي تازا بو سلاتك ايوان يا بو سلاتك ايوان باشا استا كمامي قزواني شيخ بلا اما انت شون شون يا شيف كباب القزوانه الان من خون تعقيم لك الوتو بس الان تشيجي كي زور شي من لو بروايا زورن اوشتا كردياني كا بيويستا بيويستا تشيجي لي فينجو بيويستا كا بخريتو تعقيب كريتو زور زورن جا باسي سودو زيانه كي يتكرت كباب بخريت باشا يا باجنيا ببرايا من پیش اوی که تو بریار بی کباب خوی بریاری که خواردنیش قیمه کراو بخوی یا لشوی هم برگره بی یا لشوی شبته بی یا لشوی چون بلم واتا قیمه بی واتا بریاری که قیمه بخوی بس قیمه که جارک احل نبجار بی شوازکی گران داری بسر شوازکی احل نبجار بی بگورم ببرای من باشترین شوازیان بونم نه شفته پیوستی با ران هیا، پیوستی با سورکردنو هیا همبرگر پیوستی با کچپ و مایونز و فنگر هیا بله و تا باشترین جوری خواردنی قیمه او جوری که با کبابی خورد تن درسترین یعنی بله زور باشد جا قزوانه که ببینم شف سواست دکم آب زنباسی پاپریکا شکروانیم عزید نبه حالا تو بودم ترش بیه خوشتره بس من دم دوانه تحقیم کرده تا خوشتر به حقیقت هی اوی تحقیم کرده باشه تا استا به ترش بانگر خوارد بیتمه هم رنگی جوانه کت و اشتوانیم بلین شتکا بری جیشی زیادر کردواریانه اکریه ببرا راست قزوانیش به همه شوا بله باشه شتکان مردن حلواریت سر میزکا که ما به میزکم پیستی و پاکر نویک ابت باشه. وقتا سلاته که من پیک آتی بود لکروز، پیاز، تور و هر وحا
پاپریكا لجاتي ترش بكاري هنا كما قران كاريكت لا او شا زباير رنگا ام هر تاستا بيازو ترش كما ام بيكو خوارد به دو ترش قزوان ناوكي قزوان لقالي تاكلاكا بيغمان وكو شيف الله تامي كي دايبتي هي وميدا كم كا تاقيب كنوا استا بس كبابا كما اوان يا شيف بل زور باش اقريكي باشا لو بروايا سرتا کباب کن کبابی هر چهاری بیا کباب نه سرتا چک بوید چهاری کی امن نشه تو بستر آوا و همه به همان شیوش به چهوانه کشی زور باشه بله پیست خلوز که چند دور به شف ل کباب حتی خلوز نزدیکتر بیه ل کباب و باشتر حتی نزدیکتر بیه بله بس برينا كوانيا بدلنيا ونا ببريك شو كرنجا بيتا وكاري هلا شو عندي لحيمة بيبيوي ودعي هلا جربته بل شن جربه هالي جريته شو كرنجا هم يجربه أنا هالي بجريته زوربي هذا زوري قيمة كمان بتيكرا زوربي هذا زوريان قيمة كباب هر جور قيمة وبيويستي بجور هال جرانة وياك وده هر جور قيمة و ستایلی چی تایید بخوی هیه تانه چه دستر اگره که زور نتوانی برگرد لسر و به زور حالی جاریتو یا کمالی جاریتو سر هم در قیمه معنی کیخی دستر اگره که اکثر لچیلی آوا شور آبه تا که شور بوده و اکثر ناتاری حالی جاریتو با شور بونه و اکل شیشه که بر آبه هستی پی اکی و سرعتی اگره کت بس هست دو بونه اکی بونه که بابیتر زور بکات او تره که بونه که هنه جار چه جی لطامه که زیادره یعنی که یه لطمانه زور مهم بلا یک کلو خوارنانی که رنگ به هوی بانکه و اگر زور تیریش بی حس که تا تعقیب که تا و تعمکه زور باشم خب کارانم اگر که من چند من کتاب ماهو شش حو دقیق من ماهو به ما بفریا که اینوانی باشم شف لا كباب المريشكا ايش بحماش و ترسي هالوشاني هي سرعتي ياخذ جواز يعني بيزناك وخليجنا وشت باشا اما لتشكاتك ايتر بانك كي وكوجانو شف رانكي جولدن براوني بو التوني و استهر او ماو زور جرينجا پیشی امشی شب بوکی که خوالا نشایی ده پیشی ایشی شکا پاک که تو کارگری لسر کاما که درسته کاما کداد گرد بله او سوتش دارم حضیه تیم بله هنجر دستیش تر اکریپ ما به وانی شف با اوقاتی که کباب کن لی اکی تو او تو زک اگر ترسوه گی داشت را دفتر اکی باشا اما کبابی گوشت که من دستا آماده با کبابی باش مریش کک به من شو پانک که یه بایده اگر سیتو زور باشا چاکردنی و خلوزه چند مهمه لیبزانی يعني ابي تشون تشوني بيت استمن دي قاتم مال قال هر شي شكا وخلوزه كي بو تشاك اكي والله مش باش يستروي خلوزه كمان ابي بخوله مش وا باش تربي او خوله مش بر كبابه كان كي توك هواك داغسني جاريش كي خوله مش كا خلص يعني هل شونه كي خوي برز بيتو بو بر كبابه كان كي تو بوتو زكا وا باش تري خود بي جولني خوله مش كي تجيرو كبابه كي بخيده سر زور باش باشه شف لا دروست کردنی کباب مریشکا تنها با سنگی مریشکا که دروست کری یا با پرچکانی تریشی اتوانی دروست کری اگر حسب که تر بید با برای من ران حال بشارتنی چی باشه بید بس بو پیی که اما هم پیستی مریش منتیا کردو هم برشی باش دوگ منتیا کردو همی اومان بله بله چوری کی پاوی پیه رانه کاش اتوانی بکی بلام با مرجعی که اگر لپیوری بری سنگ پیستکی بید دوگو پیستکی بگورا لا کبابی سر اگر چه فرقی که لگو کبابی فرن هیا يعني هم زور من حز من لكباب هي بل بس بوي دروس كرنا كيو بوي خلوزا كيو بوي كادقول جاننا كيو بوي بلاو بوناو كي بسد دراسي ورفيق ودوست واحبابو او رکان من لواش زور به من لمالو خو من نیل لما بلام اگر پتیت کباب خویت لمالو
و پیویسته با آگرو مخالی و شیش و هیچ کاملا من نه سریش کن هیچ کاملا من یا خود ترسی او ها به حال باشه به دست و پیویسته به هیچ کاملا من نیه بام رجای که من استاد بود باشه کم ایش اگر لور رجای نه درس کردمی همان شوازی من برم لب اهینیت بالام مرجع زور زور گرینگا ببی زيت الخيط تاعو تاعو هذا يعني ببي زيت كبابي مشكاكش عماده بو وقت اگر او كساني كا حسب دروس كدني كبابا كان بلا ترسيان هي لو كا كبابا كبدسيان او هل هو شيء ياخذ نبرجي فيش عماجه بك نبرجي ياخذ ترسي لو كا دو بركه ازعاج بكي اتواني كا همان طريقي كي استاشف بكاري هنا هر ام هنگاوان دوباره که تو بالام لنه فرنا و دلنیا ابیلوی که کبابی کی باشد بو در اچب بالام به بکار هنانی هیچ جور زیتی گوانی شف بلا و تای خیل تاو لاغری کس اگری چی کسی زور زور ممنون به همان شیوی آماده کردنی کبابا که هیچ تیشتی ناکی هیچ گل خوی نبید بله و تا جگل خوی هیچ تیشتی ناکی هیچ تیشتی وزی ناکی بم شیوی اگری شکس لکوتایی دقیقه او بریاری که بابی که زور خوش خوی بلان لطاویه گرنگوی تامی که باب باشه زور باشه دما به استا ایتر که بابی مریشکش آماده بو سین یکش به شوازی که زور جان رازانه اوت بو کردو سلاته کشی آماده دستکان خوش بو بگو من شف زور زور با اسانیش دروسته کرد یعنی زور هلاکتی نویز لوی که رنگ زور بمان کباسی کباب کرد بلند کره کباب آبی که بلی بزنه همون کس نتونه درستی کباب بلند شفی اویتی آسان بد دنیایی او بلند هم شف پج رو کار کی آسان تریش کرد و او کسانی که رنگ تا است حزیان کتب کباب درست کن خوان تعقیب کن او بلند و انسانی به کار کی زور زور کرسا پیان نکرده است شف کار کی بو آسان تر کردن دستکان خوش به یو درم مشتی کی جوان در شوبت بدل نیایی و اگر بریار تان نه کباب خون نه اگر بریار تان نه قیمه بخون باشه باشترین شوازی آماده کردنی قیمه کبابه نه هم برگرانه شفته نه هیچ شویی که نه سور کردنه وید با برای من یو دارم شده که جوان در شو بیم زور سپاس با بینران که تایست بینری ایمه بون ایتری ایمه و دستان دستکان خوش بشه بگو من خوانی امر من درست کردنی کباب با گوشت و هر وها کبابی میریش کیش بو که به شوازه کی زور آسان شف بوی آماده کردین و سلاته کشی لگل آماده کردو که پکاتکانی پیازا چورا کروزا و پاپریکای بکار هینا وکو اوی که وکو خوی یا خود ترش اما خمار رنگ آنمان بکار هینا بو هر وها قزوانی شیطه کرد لگل کمالک لا پیاز و تماتا به برجاوی دایناوا استا بوی رازانی رو توا اما برگی امرو من بو امیده کم که اوکسانی که حزیان به درست کردنی کبابا سودیان لا و دلنیاشم سودیان لا شف پیش رو بینیو با اوی که ایوش خوتن دوباره لمال خوتن تاقیب کنو